وەکو دیارە لە چەند ڕۆژی ڕابردوو ئەو ڕەوشە ناهەموارە ئەمنیەی کە ڕووی لە دەڤەری برادۆست کردووە تایبەت دوای ئەو ململانێی نێوان هێزەکانی پەکەکە لەگەڵ سوپای تورکیا ڕەوشێکی ناهەمواری ئەمنی لەم دەڤەرەدا هاتۆتە ئاراوە ئەم ناوچەیەش بە تایبەتی ئەو لوتکە چیایانەی کە سوپای تورکیا هاتووە نزیک لەو گوندانەیە کە بەشێک لە قوتابخانەکانی ئێمەی تیادایە، بۆ نموونە لە گوندی بەرمیزەوە بگرە تا دێتە ناوچەکانی لێلکان لە دەشتەهێر، ئاڵەکان و تابڵە سەنان و گۆڕەشێر و گۆڕەشاو تا خەلیفان، خەلیفان و سیدەکان، ئەمانە هەموو قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتیەکەی ئێمەی لێیە. ئەوەی بەلای ئێمەوە گرینگە بەڕاستی گیانی قوتابیان و مامۆستایانە، پێشتریش لە ساڵانی ڕابردووش ئەو حاڵەتەمان هەبووە کە لەشکرکێشی سوپای تورکیا یاخود بۆردومان هەبووە، ئێمە وامان کردووە قوتابیانی ئەو قوتابخانانە بێن لە شوێنە ئارامەکان لە قوتابخانەیەکی تر تاقیکردنەوەکانی خۆیان و هەر ئەو مامۆستایانەی کە لەو قوتابخانەن سەرپەرشتی و تاقیکردنەوەکانیان کردووە بە شێوەیەکی احتیادی تاقیکردنەوەکان ڕۆیشتن بەڵام ئێمە لە دوو ڕۆژی داهاتوو ئینشاڵا مەدانیان سەردانی ئەم دەڤەرە دەکەین بۆ ئەوەی بە هەماهەنگی لەگەڵ مامۆستایان و بە پلانی خۆمان چی بکەین بۆ ئەوەی ڕەوشەکە بە ئارامی بەڕێوە بڕۆ لەو ڕۆژانی ڕابردوو و ئەگەر خوا نەخواستە حاڵەتەکە گەیشتە ئەوەی کە وا بکەین کە قوتابیان لەو قوتابخانەنە بگوازینەوە ئەوە پلانی دیکەمان هەیە دەیبینە ئەو ناوچانەی نزیکترین گوندەکان لەوێ تاقیکردنەوەی خۆیان ئەنجام بدەن.